I think when Kurdistan plan to be the hub, I think that that should be the way. زانکۆی قەیوانی نێودەوڵەتی و زانکۆی ویتیێمی مالیزی پەیوەندییەکانی نێوانیان دەبەنە قۆناغێکی گەشەسەندووتر لە ئێستا، ئەمەش بە ئامانجی زیاتر پێشخستنی ئاستی زانستی زانکۆی قەیوان و پێگەیاندنی خوێندکاران لەسەر ئاستێکی باڵای زانستی هاوشێوەی زانکۆ پێشکەوتووەکانی جیهان. لێرە لەم پانێڵە ئەو هەنگاوانە باس کرا کە هەردوولا دەیانەوێت بیکەنە نەخشە ڕێگەی کارکردنی نێوانیان بۆ بەنێودەوڵەتیکردنی خوێندنی باڵا لە هەرێمی کوردستان. High ranking university especially in research definitely is that the must. ئاستی زانکۆکان بۆ خوێندکارانی زانکۆ و خوێندنی باڵا شتێکی یەجگار گرنگە، لەبەرئەوە مامۆستایانی زانکۆ پێویستە هەموویان هەڵگری بڕوانامەی دکتۆرا بن، ئێمە وەک زانکۆی قەیوان هیچ کەموکورتییەکمان نییە بۆ گەیشتن بۆ ئەو ئاستە، دەکرێت ئەو پڕۆسەیە خێراتر بکرێت ئەگەر دەرچووانی خوێندنی باڵا و ستافی ئەکادیمیش ئامادە بن، ئەوا ژمارەیەکی زۆرمان لە دەرچوونی خوێندنی باڵا دەبێت و ئەوکات پڕۆگرامی ئەندازیاری و پزیشکی و زیاترمان دەبێت، بە دڵنیاییشەوە کارێکی لەو شێوەیە ئاستی زانکۆکە بەرزتر دەکاتەوە. بە پێی ئەو گرێبەستەی کە لە نێوان هەردوو زانکۆ، زانکۆی قەیوانی نێودەوڵەتی و زانکۆی ویتیەمی مالزی دایە، خوێندکارانی زانکۆی قەیوان لە یەک کاتدا دەبنە خاوەنی دوو بڕوانامە، بڕوانامەیەکیان لەلایەن وەزارەتی خوێندنی باڵای هەرێمەوە پەسەند دەکرێت و بڕوانامەیەکی نێودەوڵەتیش لە لایەن زانکۆی UTM ی مالیزییەوە دەدرێتە دەرچووانی زانکۆکە، بەمەش بۆ یەکەمین جار خوێندکارانی کورد لە ناوخۆی هەرێمی کوردستان دەبنە خاوەنی بڕوانامەیەکی دانپێدانراوی نێودەوڵەتی. من سوپاسی زانکۆی قەیوان و خەڵکی کوردستان دەکەم بۆ ئەو گەرموگوڕیەی کە هەیانە بۆ خوێندن. پێویستە ئەزموون و شارەزایی خۆمان بخەینە گەڕ بۆ بەرەوپێشبردنی زانکۆی UTM. ئێمە مێژوویەکی 47 ساڵەمان لەو بارەیەوە هەیە. ئێمە لە زانکۆیەکی بچووکەوە دەستمان پێکرد و ئێستا لە بواری ئەندازیاریی تەکنەلۆجیدا لە پلەی 22 داین لە سەر ئاستی جیهان و سەرچاوەیەکی زۆر باشمان لە بەردەستدایە و لەگەڵ چەندین دامەزراوەی تری جیهاندا پێکەوە کار دەکەین. بۆیە لە تواناماندایە سەرجەم ئەو شتانە لەگەڵ زانکۆی قەیوان بە تایبەتی و کوردستان بە گشتی بەکار بهێنین و سوودیان لێ وەربگرین. جارێ لە سەرەتاداین و هەندێک کۆسپ لە ڕێگەماندایە کە دەبێت بەسەریاندا زاڵ بین. زانکۆی قەیوانی نێودەوڵەتی لە ڕێگەی دەیان کۆلێژ و بەشی جیاوازەوە خوێندکاران لەسەر ئاستێکی باڵای زانستی پێدەگەیەنێت و ئامادەیان دەکات بۆ ئەوەی لە هەردوو کەرتی گشتی و تایبەتدا بتوانن توانا زانستییەکانی خۆیان بخەنە گەڕ و جێدەستیان دیار بێت لە پێشخستنی هەرێمی کوردستان. مەریوان عەبڵا، کوردسات نیوز، سلێمانی.